لە گەڵ سەدان وڵاتی جیهان لە هەرێمی کوردستانیش لە ساڵڕۆژی جیهانی باڵاپۆشی پڕۆژەی سمبولی نور بۆ باڵاپۆشی بۆ سیانزەهەم ساڵی لەسەریەک دەستی بە کارەکانی کرد. لە نێو زانکۆی سلێمانی، ناوەندی زانکۆ و پەیمانگاکانی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان و لقی سلێمانی ڕێکخراوی خوشکانی ئیسلامی هەستان بە دابەشکردنی سەرپۆش و شیرینی و گوڵ بەسەر ئەو کەسانەی کە باڵاپۆش نین، هەروەها لە پروشەرێکدا ڕێنمایی و بیرخستنەوەیان پێشکەش کردن. ئیمڕۆ لە ڕۆژی جیهانی باڵاپۆشیە هەوڵمان داوە ئەم ڕۆژە لە هەرێمی کوردستان بە دیاریکای و لە شاری سلێمانی زیندوو بکەینەوە ئیمساڵ جیاوە دە ساڵەکانی کە ڕێژێکی بەرچاو لە ئەوانەی کە ناباڵاپۆشن لە زانکۆکانی سلێمانی دیاریمان کردووە بە عددی هەموو زانکۆکان خەڵات دابەشەکەین بەسەر ئەوانەی کە ناباڵاپۆشن و لەگەڵ ئەوەشدا پەرتووکیانە دەینە دەربارەی باڵاپۆشی بۆ هاندان بۆ خوێندنەوە بۆ وەرگرتنی زانیاری دەربارەی باڵاپۆشی و هەروەها بەدەر لەوەش دابەشکردنی دیاری و گوڵ وەکو پەیامێکی ڕێز و خۆشەویستی لە نێوان قوتابیەکان. ئیمساڵ الحمدللە عەدەدەکە بە شێوەیەکی زۆر زۆر زیاتر بوو لە ساڵانی پێشوو کە لە شاری سلێمانی زیاتر لە 1500 ناباڵاپۆشی گرتەوە. هاوشێوەی سلێمانی لە پارێزگای هەولێریش پڕۆژەی سمبولی نور دەستی بە کارەکانی کرد و دیاری و سەرپۆشی بەسەر ئافرەتانی ناباڵاپۆش دابەش کرد. ئێمە وەکو ڕێکخراوی قوتابیانی کوردستان ناوەندی زانکۆ و پەیمانگاکانی لقی خوشکان لە شاری هەولێر و سەرجەم شارەکانی تر ساڵانە پرۆژەیەوەمانە بێ بە یادکردنەوەی ڕۆژی باڵاپۆشی و ئێمڕۆش هەستاین بە دابەشکردنی چەندین دیاری بەسەر ئەو خوشکانەی کە ئامادەی ئەوەیان تیا بوو کە ببن بە باڵاپۆش. هەردوولا دڵخۆشن، هەم ئەو قوتابیانەی کە سەرپۆش دابەش دەکەن، هەم ئەو قوتابیانەشی کە سەرپۆشەکان وەردەگرن. ئەوان ڕوو بەیەک دەوەستن و کەمێک لەیەک ڕادەمێنن و دواتر زەردەخەنە و خەڵاتەکان ئاڵوگۆڕ دەکەن. ئەندامانی پڕۆژەی سمبولی نور بۆ باڵاپۆشی پەیامی تایبەتیان بۆ هاوڕێ ناباڵاپۆشەکانیان هەیە. ئەکرێ باڵاپۆشی یارمەتیدەرێکی زیاتر و سەرخەری زیاتری ئەوان بێت لەناو زانکۆکانە و هیچ کاتێک باڵاپۆشی نابێتە هۆی دووربوون لە کار و هەر شتێکی تر کە ئەوان ئاواتی بۆ خوازن لە داهاتووە پێی بکەن بەڵکو پاڵپشتێکی گەورەتریانە. ئەمانەوێت پەیامی خۆمان دووبارە بکەینەوە بۆ ئەو هاوڕانەمان کە هێشتا بە یانی بڕیاری باڵاپۆشیان نەیاوە کە ئیش پامی خۆشەویستی و هاندانی ئێمەیە و پێیان بڵێن کە حیجاب ئەوە جوانەکەی ئەوان داناپۆشێت بگرە دەرخەری جوانەکەی ئەوانە. بەڵێ ئێمە وەکو ناوەندی ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەمساڵ سێیەمین ساڵە کە ئەم پرۆژە ئەگرەوی کە وای لێکردین بەردەوام بین و ساڵانە پرۆژەکە دووبارە بکەینەوە هاندانی زیاتری هاوڕێکانمان واتە ئەوان زۆر بە دڵخۆشیەوە لایان وەرگرین هەنێک کەسە وەستان بڕیاریان بێتە باڵاپۆش بۆی کار و چالاکیەکانی ئێمە زۆر بەدڵە بوو لە ساڵانی داهاتووە یعنی نووس هاوکارمان بن بن ناو گروپەکانمانەوە یارمەتیمان بن ئەوە نیشانی خەڵکی کەم بۆی ببن بە باڵاپۆش. دەستخۆشیان لێکەم شانازیان پێوەکەم زۆر زۆر دڵخۆشیشم. چالاکیەکی چۆنە ئەم جۆرە چالاکیە؟ وەڵا زۆر جوانە ئینشاڵڵا هەموو ساڵێ بەردەوام بێت. وەک ئاماژەیەک بۆ سورەتی نور، پڕۆژەی سمبولی نور بۆ باڵاپۆشی لە ساڵی 2008 لە ژێر دروشمی باڵاپۆشی سیمای گەشی ئیمان و ڕەونەقی جوانی ژیانە لەلایەن ڕێکخراوی قوتابیانی کوردستانەوە ڕاگەیەندرا و لەو کاتەوە تا ئێستا لە کار و چالاکی بەردەوامە و ساڵانە پەیامی بەرزی باڵاپۆشی کە لە ئاینە ئاسمانەکان بە گشتی و ئاینی پیرۆزی ئیسلام بە تایبەتی بە فەرز دانراوە بە ئافرەتانی ناباڵاپۆش دەگەیەنن و ڕێنماییان بۆ پۆشینی پۆشاکی پڕ حیشمەتی باڵاپۆشی دەکەن. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.